قساکەین لەسەر ئەو خوانەی کە لە مناڵەکانا هەیە، بەڵام کام یەک لە خوەکان ئەوانەی کە وا ئەکات منداڵ هەست بە دڵخۆشبوون و شادمان بوون بکات. ئەم خوانە ئەگەر لە منداڵا بێ باشتر، ئەگەر نەبوو چۆن ئەکرێت ئەم خوانە تیایا دروست بکرێت و ئەسڵەن ئەم خوانە خۆیان لە چیا ئەبیننەوە کام یەک لە خوەکانن بۆ ئەم بابەتە کار زۆر کراوە تەکنیک هەیە کۆمەڵێک لە تەکنیکەکان خەریکە پەیڕەو ئەکرێ بەڵام بەشێک لەم تەکنیکانە لە نێو کتێبێک بە ناوی حەوخووەکەی منداڵانی شادومان جێی بۆ کراوەتەوە کە نووسەرێکی ئەمریکی بە ناوی ئستیڤێن کوڤی ئەم بابەتەی کۆ کردووەتەوە. ئێستا لە کوردستانی خۆشمان بە خۆشحاڵیەوە خەریکە خولی بۆ ئەکرێتەوە، بە بەردەوامی فێری منداڵان ئەکرێت لە ئەم خولانەدا بۆ ئەوەی کە چۆن ئەم خوانە لە خۆیانا دروست بکەن. جا ئێستا یەکێک لەو ڕاهێنەرە ئازیزانە کە ناوەڕۆکی ئەم کتێبەی وتووەتەوە لە لامان ئامادەیە بۆ ئەوەی کە هەم بۆمان باس بکا خووەکان چییە هەم بۆ ئەوەی کە ئێوەی دایک و باوکی ئازیز بتوانن خووەکان لە منداڵەکانی خۆتانا دروست بکەن بۆ ئەوەی کە منداڵانێکی دڵخۆش بن. جا هەر بۆیە میواندارەتی خاتوونی بەڕێز کوێستان حسێنمان کردووە ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بۆ ئەوەی کە زیاتر بابەتەکەمان بۆ شی بکاتەوە. خاتوو کوێستان فەرموو. ئەمە یەک کتێبە؟ بەڵێ. با دانەیەکی ئامادە سێمەوە بێ با جار جار لە ڕێ ئێمەشەوە پرسیارەکەین چونکە ناوەڕۆکەی ئەمەیە وابزانم ئەو کتێبی کە هاوکارم سەحەر باسی کرد کە کتێبێکە باسی حەوت خووەکەی منداڵانی شادمان ئەکات. ناوەڕۆکی ئەم کتێبە بووەتە تەوەری ئەمڕۆمان بێگومان وانییە؟ بەڵێ ناوەڕۆکی باس دەکەین لەگەڵ خاتوو کوێستان. بەڵێ ئەوە قسەکەین کە چۆن ئەم خوانە لە مناڵانا دروست بکرێ. خاتوو کوێستان زۆر زۆر بەخێر بێی. هەر با لەمەوە دەست پێ بکەین لانەیە ئێستا بەلای دایک و باوکەکانەوە ئەم پرسیارە دروست بێت باشە ئەم خوانە چین؟ جا تۆ منداڵێکی ئازیز کاک ڕەندیشت لەگەڵ خۆتا هێناوە بۆی کە کاک ڕەندیش باسی ئەوەمان بۆ بکات بە پێی ئەوەی کە لە خولەکانا بەشداری کردووە ئەو چۆن سوودی لەمانە بینیوە بەڕاستی ئەم خولانە ئەم خوانە کە لەوە دروست بووە چۆن بۆتە هۆکاری دڵخۆش بوون هەر کاک ڕەند بۆیە با لەلامان ئامادە بێت بەخێر بیت. بەخێر بیت. باشی کاک ڕەند؟ بەخێر بیت. بەڵێ خۆش. سەرچاو بەخێر بیت. جا دێینە لای تۆیش پرسیار لە تۆش ئەکەین با سەرەتا بچینە لای کوێستان خان بزانین کوێستان خان لە خولەکەیا چی فێری ئێوە کردووە ئەم خولانە سەرەتا با بڵێین چۆن باسی خووەکانتان تیا کردووە ئەم خوانە کامانەن کوێستان خان؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئێوە سوپاس بۆ میوانداریەکەتان هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازم تەبعەن ئێمە ئەم کتێبە کە باس لە حەوت خووەکەی منداڵانی شادومانەکە کە کتێبێکە بەڕاستی زۆر چیرۆکی بەهای جوانی تیایە چیرۆکی زۆر باشی تیایە بۆ مناڵەکان کە بەڕاستی چیرۆکێکە بە وێنە زۆر جوان نەخشێنراوە کە مناڵەکان زیاتر لە ڕێگەی وێنەوە فێری بەهاکان ئەبن. لێرەیا کە ئێمە باسی ئەم کتێبە ئەکەین کۆمەڵێ وێنەی زۆر سەرنجڕاکێش و جوانی تیایە. سەرەتا ئێمە. ئەزیەتەکەشی بەرامبەر بە کامێرا. ئەوەتا من هەر تۆ لاپەڕەیەکی کەرەوە بنا لێرە پیشانی. بەڵێ سەرەتا ئێمە پێش ئەوەی بچینە سەر بەهاکان، بەهاکان لە مناڵا دروست کەین ئەبێ ئەم کتێبە بە مناڵەکان بناسێنین. لەم کتێبەیا باسی گوندەکە ئەکا سەرەتا گوندی حەودار بەڕوەکە کە بە کورتیەک من ئەمەوێ ئاماژەیەک لەسەر گوندەکە بەم کە گوندەکە شتی زۆر باشی تیایە چونکە ئێمە لە چیرۆکەکەیا پێویستیمان بە هەر بەشێکی گوندەکە ئەبێ. لێرەیا کە باسی قوتابخانەی ناو شاخانەکە، لێرەیا قوتابخانەیەکمان هەیە لە ناو گوندەکەیا قوتابخانەیەکە کە مامۆستا شیرین لەویا دەرسی تیا ئەڵێتەوانێ. بە هەمان شێوە ڕیزێ دوکانی تیایە کە ئەم دوکانە هەر یەکەیان لەعابەی تیایە، سینەمای تیایە و هەروەها. ماڵی خەپەی تیایە، ماڵی کەروێشکە بزێوی تیایە، کۆمەڵێ شوێنی تیایە کە ئێمە لە ناو چیرۆکەکانا پێویستمان پێیەتی. لێرە باسی پردێک ئەکەین کە وردیلەکان لە پردەکە ئەپەڕنەوانێ. بە هەمان شێوە ماڵی نونوی تیایە، لێرە دارێکی تیایە دارەکەی نونووە. ئێمە لێرەوە ئەتوانین ئەمە ببەستینەوە بە ژینگەی مناڵەکەوانێ. مناڵ فێری خۆشەویستی درەختەکانی بکەین. ئایا مناڵ خۆی فێری بکەین کە درەخت بڕوێنێ، خزمەتی بکا، کەواتە ئەتوانین ئێمە لێرەیا بیبەستینەوە بە ژینگەی مناڵەکەیا کە مامۆستا بەڕاستی ئەبێ لێرەیا لێزان بێ، ئەبێ کاریگەری هەبێ لەسەر ئەو پەیامەی کە ئەیگەیەنێ. من شتێکی خۆشە بۆ بگێڕمەوە سەحەر خان کە لە خولەکە دەرسم ئەوتەوانێ، جاری وا هەبوو مناڵ لە دواوە ئەهاتە پێشەوە بۆ whiteboard ەکە ئەیوو مامۆستا من حەزەکەم لە نزیکەوە پردەکە ببینم حەز ئەکەم بەسەر پردەکەیا بڕۆم یانی مناڵەکە تۆ ئەبێ بەڵێ ئەبێ وای لێ بکەی وا کار لە مناڵەکە بکەی مناڵەکە وەی ئەزانێ خۆی کارەکتەرێکە لەناو گوندەکەیا. ئەمە چۆن ئەکرێ؟ بە گێڕانەوە؟ بەڵێ بە گێڕانەوە شێوازی گێڕانەوەت ئەبێ زۆر کاریگەر بێ وە لەگەڵ ئەوەشا وێنە زۆر گرنگە یانی ئەم کتێبە بۆیە زۆر سوودمان لێ بینیوە ئێمە کە لە خولەکانمانا ئەیڵێینەوە بەڕاستی کتێبێکە زۆر چیرۆکەکان هەمووی بە وێنە کراوە تەبعەن مناڵیش لە وێنەوە فێری شتە بێ. باشە جا ئێستا جەنابت باسی تا ڕادەی گوندەکەت کرد و ئەوەی کە. هەوڵەیەن لە ڕێگەی ئەم گوندەوە و ئەوانەی کە لە گوندەکە ئەژین منداڵان تێکەڵ بە چیرۆکەکە بکەن و لە کۆتاییا ئێوە بە شێوەیەکی ناڕاستەوخۆ پەیامەکە فێری منداڵان بکەن. جا ئێستا با بێینە سەر پەیامەکە یا هەر ئەو خووەکە. ئەمە چۆن ئەیبەستنەوە بە خووەکان؟ چۆن ئەیبەستنەوە بەوەی کە منداڵان فێر بکەن ئەم خووانەیان تیا دروست بێت؟ بەڵێ ئەم خووانە تەبعەن ئێمە بمانەوێ خوویەک یاخود ڕەفتارێکی جوان لە مناڵا دروست بکەین ئەمیش بە هەمان شێوە لە ڕێگەی چیرۆکەوە ئەبێت چونکە چیرۆک بەڕاستی زۆر گرنگە کە من بمەوێ بەهایەک لە مناڵا دروست بکەم بمەوێ ڕەوشتێکی تیا دروست بکەم ئەم چیرۆکە کۆمەڵە کارەکتەری تیایە ئەم کارەکتەرانە هەر یەکەیان پەیامێک ئەگەیەنن ئێمە ئەگەر بێت و لە خوی یەکەمیانە باسی ئەوە بکەین مناڵێکمان هەیە خوی یەکەم باسی بێتاقەت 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 دەبێ. بۆ نمونە ئەم مناڵە لەم چیرۆکەیا کە ئێمە باسی سوسەمان کردووە لە چیرۆکەکە کارەکتەری سوسە حەزی بە دەڕنەفیز و پلایسە حەزەکا ئەو شتانەی کە شکاوە چاکی ئەکاتەوانێ کەواتە لێرەیا ئەم مناڵە ئەم سوسو چی ئەکا ئەچێ ماڵ بە ماڵ لە ماڵی هاوڕێکانی ئەیا ئەیەوێ بێتاقەتی خۆی یەکێکی تر بۆی چارەسەر بکات. بەڵام لێرەیا نازانێ کە ئەبێ فێر بکرێ لە ڕێگەی ئەم چیرۆکەوە کە مناڵ هەست بە بەرپرسیاریەتی خۆی ئەکا. ئێستا وەکو کاکە ڕەند لێرەیا کە کۆمەڵێک یاری خۆی ئامادە کردووە کە خۆی کاتێک کە بێتاقەتە بێتاقەتیەکانی خۆی بەو یاریانە ئەباتە سەر. کەواتە با پرسیارێک لە کاک ڕەند بکەین لەگەڵ ئەوەی کە بەخێرهاتنێکی دووبارەی با لێ بکەین. کاک ڕەند تۆ لە خولەکە بەشداریت کردووە وایە؟ ئێستا کوێستان خان بۆی باس کردین وتی کە ئێوە فێر کراون کە ئەگەر بێتاقەت بوون خۆتان خۆتان سەرقاڵ کەن بە شێوازێکی دروست تۆ ئەگەر بێتاقەتەبی چیەکەیت؟ ئێ من ئەگەر بێتاقەت بووم ئەچم ئەم یاریانە ئەکەم یان شتێک ئەدۆزمەوانێ کە خۆم حەزم لێی بێ بۆ ئەم یاریانە بە یەک ئەم یاریانە چییە ئەوەی کە بەردەستە چییە؟ ئەم یاریانە ئەدی بە پیشانی ئەو کامێرەی بەوە بەرامبەری خۆ کاغەزەکە ئەدی ئەم یاریانە بە یەک کەسی و بە دوو کەسیش ئەکرێ باشە دوان دوان لە لەمانەوان هەیە بە دوو کەسی ئەکرێ بە یەک کەسیش ئەکرێ ئیتر ئەگەر من بێتاقەت بووم ئەم سەری دەبانە ئەخەمە سەر ئەم بازنە خڕانە کاتیش ڕاگرم بۆی بزانم بە چەند سانیە ئەیکەم. باشە دەسەکانە خۆش بێت. واتە چی ئەو سەرە دەبەکان ئەخەیتە سەر ڕەقەمەکان؟ بەڵێ. ئێ چۆ چی یەکی دوایەوە بۆ نمونە؟ ئێستا ئێ. ئەم سەرە دەبەنە ئەم سەرە دەبەنە هەر یەکی و شتێکیان لێ نووسراوە. ئێ. ئێستا ئەمە ڕەقەمێکی لێ نووسراوە دەبێ ئەمە بخەیتە سەر ئەو ڕەقەمەی کە لێرە نووسراوە. ئەیدۆزێتەوە. ئەیدۆزێتەوە بە خێرایی. بەڵێ بەڵێ. ئەمە چییەکا مامۆستا ئەمە کوێستانە؟ مناڵەکە هەم کاتەکانی خۆی کە بێتاقەت بێ بە دایکی ناڵێ بە باوکی ناڵێ بە کەسێک ناڵێ بێتاقەتم خۆی ئەتوانێ یاریەک بۆ خۆی دروست کا خۆی پێوە سەرقاڵ بکات ئەم لێرەیا ژینگەش پیس ناکا یانی سەیرەکەی سەری دەبەکانی کۆ کردۆتەوانێ و لەم یاریە خۆی ئەتوانێ بەکاری بێنێت و کات ڕائەگرێت توانێ خۆی بە تەنیا بیکا توانێ لەگەڵ هاوڕێکەیا بیکا کەواتە لێرەیا ژینگەش پیس نابێ سەری دەبەکان کۆ ئەکاتەوە توانێ بێتاقەتیەکەی خۆشی پێ دەرکا کەواتە ئێمە کە ئەم چیرۆکە بۆ مناڵ باسەکەین تەبعەن ئێمە لە خولەکانمانا لە ئەکادمیای سمار کە ئەم خولانەمان تەبعەن ئەمە ئەگەر بە شێوەی پڕۆگرام ئێمە ئەمان وتەوانێ بە شێوەی مەنهەج ئێمە هەفتەی خوویەکمان فێری مناڵەکانە کرد لەبەر ئەوەی ئێمە ئیشمان لەسەر مناڵەکانە کرد و و هەروەها کۆمەڵێک پرسیارمانە وروژان ئادەی مناڵەکان سوسە بۆ بێتاقەت بوو ئەی کە بێتاقەت بوو خەتای کێ بوو؟ ئەی چۆن بێتاقەتیەکەی خۆی چارەسەرەکرد؟ ئەی چی کرد کە چی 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 دۆزیەوانێ؟ ئەیویست بە چی بێتاقەتیەکەی خۆی دەرکا؟ کەواتە مامۆستا کوێستان ئێستا کاکە ڕەند هەموو ئەو چیرۆکانە ئازانێ؟ بەڵێ. ئەگەر ئەوەی کە لە نێو خولەکەتاندا دەیڵێنەوە ئێستا هەر وەکوو پرسیار پرسیار بێ لە کاکە ڕەند بەڵێ. پرسیارێ بکەی بۆ نمونە لە ئەمەی کە لە بەردەستمایە وردیلەکانی گوندی حەوتدار بەڕۆکە ئەگەر پرسیارێک بێ ئەو وەڵام باتەوە. بەڵێ ئێستا من ئەگەر ڕەند گیان هاوڕێکانیان هاوڕێی ژیژە ئەگەر سەیری ژیژەیان نەکرد چوان ئەیان زانی ژیژە دڵی خۆشە یا دڵی ناخۆشە؟ ئەگەر ژیژە دڵی خۆش با دڕگەکانی ئەڕۆشتە سەرەوە بەڵام ئەگەر دڵی ناخۆش بووە بێتاقەت بوایە دڕکەکانی ئەڕۆشتە خوارەوە. زۆر باشە کەواتە ئێمە سەرەتا وتمان لەگەڵ گوندەکە ئەبێ کەسایەتی کارەکتەرەکان مناڵەکە بیزانێ لێرەیا باسی کەروێشکە بزێوەکەی کەروێشکە بزێو حەزی لە چی بوو؟ حەزی لە وەرزش بوو. حەزی لە یاری چی بوو بە زۆری؟ یاری باسکە. یاری باسکەیە کرد یاری بالەیە کرد کەواتە ئەبێ ئەم کەسایەتیانە ئێمە بۆ مناڵەکانی باسەکەین لە چیرۆکەکە باسی کەسایەتیەکانەکە کە من باسی خەپەی بۆکەم یەکسەر مناڵەکە پێشتر بۆم باس کردووە کە خەپە ورچێکە ورچێکی زۆر جوانە سەیرەکەی ئەم ورچە خەریکی کۆکردنەوەی مێروەکانە زەڕەبینێکی بەدەستەوەیە باسی نونوی بۆ ئەکەی ئەڵێ نونو سمۆرییەکی مەکربازە، کلکێکی جوانی هەیە، بەردەوام حەز بە تێکەڵکردنی ڕەنگەکانەکە، بەردەوام خەریکی وێنەکێشانە. باسی سوسەی بۆکەی، وەکو پێشتر باسم کرد، سوسە بەردەوام حەزەکا شتی کۆن چاک بکاتەوانێ. کەواتە ئێمە لە خوی یەکەما، من پێم خۆشە باسی بەهاکان بکەم کە هەستی بەرپرسیاریەتی چۆن لە مناڵا دروست دەکەی. ئەوە گرنگە. هەر لە ڕێگەی ئەم چیرۆکەوە بۆیان دروستەکەن یان ڕێگەی تریش هەیە؟ بەڵێ بەڵێ لە ڕێگەی ئەم چیرۆکەوە، یەعنی جاری واش هەیە لە ڕێگەی ئێمە هەموومان کە دایکین مامۆستاین ئەبێ ئێمە خۆمان کارەکتەرێکی باش بین بەڕاستی لە بەردەم مناڵەکانمانا بۆ نموونە من یەمەوە ئەڕۆمەوە بۆ ماڵەوە جلەکانم هەر یەکەی لە شوێنێکا فڕێیەم کەواتە من چۆن بە مناڵەکەم فێری بەرپرسیاریەتی بکەم کە ئەو ئەبێ جلەکانی بخاتەوە جێگاکەی خۆی. بۆ نمونە مناڵمان هەیە مناڵەکان ئێستا لە قوتابخانەن سەعیەکەن کەواتە ئەبێ خۆیان سەعیەکانیان بکەن ئەمانە بە هەستی بەرپرسیارەتی لە مناڵەکە ئەبێ ئێمە دروستی کەین تەبعەن مناڵ وا ئەزانێ ئەبێ هەر دایک و باوکی سەعی پێ بکا بەرپرسیارەتەکە ئەخاتە ملی دایک و باوکی کە زۆر دایک و باوکان لەم هەڵەیان چونکە ئەم کتێبە بەڕاستی سوودێکی زۆر زۆری هەیە چونکە هەنێ جار دایک و باوکەکەش نازانێ چۆن بەرپرسیارەتی مناڵەکەی هەڵبگرێ. یانی ئێستا کاک ڕەند ئەگەر پرسیاری لێکەن چون تۆزێک تەمەنی هێشتا مناڵە بۆی کە کۆمەڵێک دەستەواژەی وا لەوانەیە بە تەواوەتی لێی تێبگا بەڵام ئێستا ئەو بۆ نموونە ئەزانێ بەرپرسیاریەتیەکانی سەر شانی ئەو لەم تەمەنایە چیە؟ بەڵێ. باش ڕەند ئێستا تۆ لە ماڵەوە خۆت چی ئەکەی ئەوەی کە بەرپرسیارەتی سەر شانی خۆت بێت؟ ئێستا بۆ نموونە سەعی سەعی ئەکەم. خۆت دەیکەی؟ بەڵێ. ئەها. سەعی ئەکەم ئینجا چ شتێ بەلامەوە گرینگ بوو ئەوە ئەوە ئەکەم. شتی گرینگ وەکوو چی؟ ئێستا یەکەم بۆ منە سەعی کردن و ئەوەی کە وتم. ئەوە یەکەم شتە زۆر گرنگە وایە؟ وایە. دوای سەعی کردن چۆن یاریەکەی؟ چەند چەند کاتژمێر یاریەکەی؟ چەند کاتژمێر یاری کەم یەک سەعات دوو سەعات. یاریەکانت ئەم یاریانەن یان یاری نێو یانی ئێستا ئەم یاریانە ئەکەم و ئەوانی تریش دەکەم. ئەبێ مناڵان زۆر خەریکی ئایپاد و مۆبایل و ئەوانە نەبن وایە؟ وایە. تۆش لەوانەی خۆ خەریکی نابی. بەڵێ. هەر بژی. ئەی باشە شتێکی تر ئەگەر لە ماڵەوە شتێک ببینی کەوتووە لە لە زەوێکەدا چی ئەکەی؟ هەڵێگریتەوە؟ چی ئەکەی؟ هەڵێگرمەوە. ئەیخەیتەوە جێی خۆی وانیە؟ بەڵێ. ئەی ئافەرین. بەڵێ کەواتە لێرەیا مناڵەکە تۆ فێری بەرپرسیارێتی ئەکەی فێری دەستپێشخەری ئەکەی لە خوی یەکەما کە بە شێوازێکی زۆر جوان چیرۆکەکە داڕێژراوە ئەم مناڵە بۆ نمونە من ڕەند من مامۆستایەکی ڕەندم لە تووشی هەڵەیەگە بێ ئێستا گەر پرسیاری لێ بکەین بۆ نمونە ڕەند تۆ لەگەڵ هاوڕێیەکتا تووشی هەڵەیەگە بی بەڵام خەتاکە هی تۆیە ئەبێ تۆ فێر بی چی بکەیت؟ ئێ ئەگەر خەتاکە هی من بوو ئەبێ من خۆم بڕۆم داوای لێبوردنی لێ بکەم چونکە خەتاکە لە منا بووە. ڕەنگ تا ئێستا بەڕاستی وا بووە کە هەڵەیەک بکەی لە هەقی هاوڕێیەکتا و تۆ بڕۆیتە پێشەوە داوای لێبوردنی لێ بکەی لە دوای خولەکەوە؟ بەڵێ. یانی ئیشی وات کردووە؟ بەڵێ. ئەی ئافەرین بۆ تۆ کەواتە بۆ ئەبێ ڕۆحە ئێمە گەورە. مناڵەکان فێری دەستپێشخەری بکەین هەر کاتێ من ئەم بەها جوانەم لە مناڵا چاند ئەم بەها جوانەم فێر کرد دڵنیابم کە لە گەورەییا مناڵێکە بەردەوام دڵی خۆشە. لەبەر ئەوەی هەر کاتێ تووشێ ناڕەحەتییەگە بێ، تووشی کێشەیەگە بێ، خۆی ئەزانێ چۆن چارەسەری بکا، خۆی دەستپێشخەرییەکا. ئێمە هەر کاتێک کە دەستپێشخەریمان کردبێ، داوای لێبوردنمان لە کەسێک کردبێ، کاتێ تووشی هەڵەیەک بووین، سەیرەکی چۆن دڵمان خۆش بووە. جا کوێستان خان، بمبورە قسەکەت ئەبڕم، title ی کتێبەکە کە ئەبینین تۆ هەست دەکەی ئەم خوانە زۆر پەیوەندی بەوەیە مناڵەکەت دڵخۆش بێت. بەڵێ. بەڵام کاتێک کە تۆ قسەکانت کرد جەنابت و هەروەها گوێمان لە کاک ڕەندیش بوو زیاتر من هەستم بەمە کرد ئێوە خەریکن ڕێگەی ژیان هەر لە مناڵیەوە فێری بەڵێ بەڵێ منداڵان ئەکەن بەڵێ. واتە بابەتەکە زۆر بەرفراوانترە لە بابەتی زۆر دڵخۆش زۆر بوون. قسە هەڵەگرێ بەڵام ئەم چیرۆکە ئەوەنە بە شێوازێکی جوان و بە زمانی مناڵ بەڕاستی قسە ئەکا چیرۆکەکە ئەوەنە بە شێوازێکی مناڵانە باسیەکا مناڵ زۆر بە ئاسانی هەم لە ڕێگەی وێنەکەوە هەم لە ڕێگەی گفتوگۆکانمانەوانێ کە ئێمە لە ڕێگەی پرسیار و وەڵامەوە، لە ڕێگەی پیشاندانی وێنەکانەوە، لە ڕێگەی کۆمەڵێ بەرپرسیاریەتیەوە کە ئێمە لە ناو خولەکانمانا فێری مناڵەکانی ئەکەین. ئەمە سەبارەت بە خووی یەکەمیان. ئێمە ئەم خووانە وەکو وتمان هەفتەی خوویەک فێری مناڵەکە ئەکەین. باوەڕە هەبێ سەحەر خان جاری وا هەبووە کە ئەم خولانەم وتۆتەوانێ ئەم. بە ئەم خوانە فێری مناڵ کردووە، مناڵەکە حەزی کردووە لە خیلالی حەو ڕۆژا من هەر حەوتی فێر کەم، بەڵام ئەمە ناکرێ، چەند جار هەبووە مناڵ تەکلیفی کردووە توخوا مامۆستا فڵانە خومان بۆ دووبارە بکەرەوە لەبەرئەوەی زۆر چێژمان لێ بینیوە، یەعنی ئەمە بەڕاستی جێگەی دڵخۆشیە کە ئەم مناڵانە هەستمان ئەکرد زۆر بە جوانی ئەم خوانەیان وەرئەگرت. مامۆستا ئەم قسەکەشم بێ بڕی دەمە درەختی حەوت خووەکە لە کۆتایی کتێبەکەیا هەیە بەڵێ بەڵێ. ئەمە زیاتر ئاراستەی مناڵەکانە یان ئاراستەی دایک و باوکانە ئەمە لێرە؟ تەبعەن مناڵەکانیش و دایک و باوکەکانیش و مامۆستاکان هەموومان تەواوکەری یەکترین لێرەیە یەعنی ئێمە کە لە خولەکانما ئەمەمان لە ئەکادیمیای سمارت ئەمەمان کردووە بە پڕۆگرامێ شان بە شانی دایک و باوکەکە هاوکارێکیان بووین لە چاندنی ئەم بەهایانە لە مناڵەکانیانا بەڵێ لێرەیا کە باسی ئێمە ئەو خوانە ئەکەین دایک و باوکەکەش سوودی لێ ئەبینێ ئەم کتێبە هەر ئەوە نییە مناڵەکە سوودی لێ ببینێ چونکە من لەوانەیە کێشەیەکم لەگەڵ مناڵەکەما هەبێ نەزانم چۆن بۆی چارەسەر بکەم ئێستا لە خووەکانی ترا گەر باسی بکەین باسی ئەو بەها جوانانە بکەین زیاتر ئەچینە ناو ڕۆخی کتێبەکەوە من لە خووی دووهەما کە بە مناڵەکە ئەڵێم لە مێشکی خۆتا کۆتایەکە دابنێ کەواتە مەبەستم ئەوەیە من لە مناڵیەوە مناڵەکەم فێری پلاندانان بکەم. ئەخە منیش پرسیاری ئەوەم لا دروست بوو یانی سەی کە ئێستا بۆ نمونە خووی یەکەم دووەم سێیەم تا حەوتەم بەڵێ. ببورن درەختەکە دانراوە بۆ نمونە خووی یەکەم ئەڵێ دەستپێشخەر بە بەرپرسیارەکە تۆیت. بەڵێ. لە مێشکی خووی دووەم ئەڵێ لە مێشکی خۆتدا کۆتاییەک دابنێ و پلانێکت هەبێت. خووی سێیەم ئەڵێ شتە گرنگەکان بخەرە پێشەوە، یەکەم جا کار بکە ئینجا یاری بکە. بەڵێ. خووی چوارەم بە شێوازی براوە براوە بیر بکەرەوە. بەڵێ. هەموو کەس دەتوانێت براوە بێت. بەڵێ. خووی پێنجەم ئەڵێ یەکەم جار هەوڵ بدە تێبگەیت پاشان هەوڵ بدە تێت تێبگەن. بگەن. پێش ئەوەی قسە بکەی گۆ بگرە. خووی شەشەم ئەڵێ هاریکا هاریکاری بکە پێکەوە باشترە. خووی حەوتەم مشارەکە تیژ بکەرەوە باشترین کار ڕاگرتنی هاوسەنگیە. ئینجا من بۆ هەر حەوت خووەکەم خوێندەوە مەبەستم ئەوە بوو ئەم پەیامە بچووکانە شت زۆر زۆر هەڵەگرێ. زۆر هەڵەگرێ. منداڵێک لەم تەمەنەدا ئەگەر چیرۆکی لەگەڵ نەبێ ئەگەر چوزانم وێنەی سەرنج لەگەڵ ڕاکێش و نەبێ وێنەی بەڵێ. لەگەڵا نەبێ تێئەگات لە ناوەڕۆکی ئەم پەیامانە واتە بۆ هەر خوویەک ئێوە میکانیزمی تایبەتتان هەیە بە گەیاندن بەڵێ بە بەڵێ مناڵەکە بەڵێ وایە؟ بەڵێ. ئەگینا خۆی لەم پەیامانە بە ئاس مناڵەکە سادەیی و لەوە سانایی تێناگا. نەوەڵا گەر مناڵەکە خۆی بیەیتە دەستی خۆی بڵێ ئادەی بیخوێنەرەوانێ لەوانەیە مەفهومێک وەربگرێ بەڵام تۆ وەک مامۆستایەک ئێمە وەک ڕاهێنەرێک پەیامەکەمان تیا دروست دەکرد یەعنی بەهاکەمان تیا دروست دەکرد کە پەیامەکەمان ئەگەیاند بۆ نمونە وەکو بەڕێزت باست کرد لە خوی دووەمیانە ئەڵێ لە مێشکی خۆتا کۆتایەکە دابنێ لە چیرۆکەکەیا باسی خەپە و باسی کەروێشکە بزێوەکە کە بڕێک پارەیان دەست دەکەوێ خەپە پلانی داناوە ئەزانێ چۆن پارەکانی سەرف کا بەس کەروێشکە بزێو لە ماوەی ڕۆژێکا هەمووی سەرفەکا کەواتە من لێرەوە پەیامەکەم ئەوەیە ئەم مناڵە چۆن فێری پلان دانان بکەم پلانەکەی چیە مناڵەکە ئەو مناڵە ئەبێ پلانێکی هەبێ لە ڕۆژانەیا چی ئەکا فێری ئەکەم ئادەی وەرە کوڕی خۆم ئادەی وەرە ئەزیزەکەم بزانم تۆ ڕۆژانە چی ئەکەی ئەویش ئەڵێ بەدەم باسی ئەکا نا ئێمە هەچ کاتێ پلانمان کرد بە نووسراو دڵنیا بە کە جێبەجێ ئەکرێ ئادەی وەرە کوڕی شیرینم ئادەی وەرە تۆ ئەتەوێ چی بکەی ئەو مناڵە ئەڵێ دایکە گیان یا مامۆستا گیان من ڕۆژانە ئەڕۆم بۆ قوتابخانە ئەبێ کە هاتمەوە خۆم سەعیەکانم بکەم ئەبێ جلەکانم بخەمەوە جێگاکەی خۆم ئەی باشە پلانت هەیە لە شەوا چی ئەکەی؟ تەبعەن ئێمە کۆمەڵێ پرسیار ئەوروژێنین ئەم مناڵە ئەڵێ مامۆستا گیان من ئەبێ تۆ مناڵەکەی خۆت فێر بکەی شەوان بەیانی بەیانیانە نابێ من جەدوەلەکەی بۆ جیا بکەمەوانێ پلانی هەیە خۆی نووسیویەتی لە پلانەکەیا من ئەبێ جەدوەلەکەم جیا بکەمەوە ئەبێ جلەکانم بخەمەوە جێگاکەی خۆم وە هەروەها ئەبێ سەعیەکانم بکەم ئەبێ شەوباش لە دایکم بکەم پێویست ناکا تۆ هەموو شەوێ دەنگێ بێ لەگەڵ مناڵەکەتا بڕۆ دانێ بشۆ. وایە ئێستا گەر لە ڕەند پرسیار کەین بۆ نموونە پلانت چییە؟ بەڵێ تۆ ئەتوانم. ئێستا ئەتوانی؟ ڕەند پلانت هەیە؟ لە بەیانیەوە با دەست پێ بکەین کە لە خەو هەڵەسی. ئێ بەڵێ کە لە خۆ هەڵەسم ئەچم دەم و چاوم ئەشۆم و نانی بەیانی ئەخۆم. ئافەرین. ئەمە ئێ. شەوان ئەم پلانە دانێی چۆنە و چۆنە؟ ئێ هەر خۆ هەموو ڕۆژێ هەر ئاوام. ئەها ئەی ئافەرینت لێبێ دەی دوایەوە چیەکەی؟ ئێ کە نانی بەیانی خوار ئەچم تۆزێ سەردانێکی نەنکم ئەکەم. باشە. ئەی ئافەرین. ئنجا کە هاتمەوانێ تۆزێ یاری بەم یاریانە تۆزێ ئەم یاریانە ئەکەم تۆزێ سەیری تەلەڤیزۆن ئەکەم ئنجا. ئەم تۆزانە هەمووی دیاری کردووە کە مەسەلەن چەنێک سەیری تەلەفزیۆن کەی وایە؟ ئا هی نیو سەعات بۆ یەک سەعات. ئەی ئافەرینت لێ بێ دەی. پاش ئەوە؟ ئنجا دوای ئەوە ڕۆشتم ئەو کتێبی حەوت خۆمە خوێندەوە. ئەها. کام چیرۆکیان زۆر خۆشە بەلای تۆ؟ چیرۆکی دووەم. چیرۆکی دووەم؟ بەڵێ. باسی چیە کا چیرۆکی دووەم؟ خەپۆ کەروێشکە بزێو دوکانێکیان دانا شەربەتی لیمۆیان ئەفرۆشت. ئیتر هەموو هاوڕێکانیان هاتن کڕیان شەربەتی لیمۆ. ئیتر لە ئاخرەکە هەردووکیان یەکی 20 دیناریان دەست کەوت. باش چیان لێ کرد ئەو 20 دینارە؟ ئێ کەروێشکە بزێ و ڕۆی هەمووی هەمووی لەناو یەک ڕۆژا سەرف کرد ڕۆی چکلێتێکی کڕی بە پێنج دینار ئینجا ڕۆی دەمانچەیەکی ئاوی کڕی بە سێ دینار کە دوای ئەوە ون بوو ئینجا دوای ئەوە ڕۆی یۆیۆ هەموو پارەکەی خەرج کرد. بەڵێ. خراپە وایە؟ خەپە چی کرد ڕەند گیان؟ خەپە ڕۆی پلانی دانا یەکەم جار ڕۆی دوو دیناری خستە ناو دەغیلەکەیەوە. باشە. ئینجا ڕۆی ئەویش وەکو کەروێشکە بزێ و ڕۆی چکلێتی خواردنێکی کڕی تاکو بیخوا. بەڵام ئەو پارەیەکیشی خستە ناو دەغیلەکە. ئەی تۆ ئەگەر پارەت هەبێ چی لێ ئەکەی؟ تۆش پلانت هەیە وەک کەروێشکە بزێو؟ بەڵێ. چی لێ ئەکەی پارەکە؟ یەکەم جار ئەچم بۆ دوکانەکە خواردنێک بۆ خۆم ئەکڕم. ئینجا ئیتر کە ڕۆ ئیتر بزانم چەندم لێ ئەمێنێتەوانێ. ئێستا با بڵێین من هەزارم پێیە. ئەڕۆم بۆ دوکانەکە با بڵێین شەربەتێک ئەکڕم. بای 250 بۆ 500. پێنسەکەی پێنسەکەی ئەهێنمەوە بۆ ماڵەوە ڕۆژێکی تر شتێکی تری پێ ئەکڕم. ئا یانی هەموو لە ڕۆژەکە خەرجی ناکەی. بەڵێ. دەی باش. ئەها خەپە بوو ئەوەی کە دەستی بە پارەکەیەوە کرد. ئەها باش. جا کوێستان خان ئێستا بینین کۆمەڵێک بابەت تێگەشتن لە پارە خەرجکردن، بابەتێک وەک پلان بەداخەوە ئێمە گەورەکانیش زۆر جار دەرەقەتی ئەو بابەتە ناین گیرە خۆی بەدەستێ چ بگا بە منداڵێ. ئەم بابەتانە تۆزێک بۆ منداڵ لەوانەیە ئاسان نەبێ بەڵام ئێوە هەوڵتان داوە بە زمانێکی منداڵانە و ساکار فێری بکەن. جا ئێستا بۆ بابەتێکی لەم جۆرە ئێوە ئەوەنەی کە هەوڵیان لە خولەکانە منداڵەکان سوودیان لێ بینە، بەڵام دایک و باوک لە ماڵەوە تا چەند دەتوانێ هاوکار بێت بۆ دروست کردنی ئەم بناغانە لە منداڵەکەیا؟ بەڵێ ئەبێ دایک و باوکان بەڕاستی هۆشیاریان هەبێ بە پەروەردە کردنی مناڵ بەڕاستی پەروەردە کارێکی هەتا بڵێی قورسە هەتا بڵێی کارێکی گرانە بەڵام لە هەمان کاتیشا لە هەموو کارێک زەڕورتر و گرنگترە کەواتە بێ دایک و باوکان ئەوەنە هۆشیاریان هەبێ لەسەر پەروەردە کردنی نەوەکانیانە زانیاری کۆ بکەنەوانێ بزانن بە چ شێوازێک ئێمەش ناڵێم لەگەڵیانا هاوکارە بین ئەوان ئەیاننێرنە خولەکانەوانێ بەڕاستی یانی زۆربەی دایک و باوک کە بە من لێرەوە دەستخۆشیان لێیەکەم کە مناڵەکانیان هێناوە بۆ خولەکانمان یا بە تەلەفون بووبێ هاتنیان بۆ سمارت بووبێ کە وتویانە بەڕاستی جێگەی دەستخۆشیە کە ئێمە مناڵەکانمان زۆر زۆر سوودیان بینیوە کەواتە ئەبێ لەو کاتانە دایک و باوک هاوکار بێ لەگەڵ ئێمەیا. باشە. دواین پرسیاری من ئەوەیە کە ئێوە لەگەڵ منداڵەکان بەردەوام دەبن یعنی بۆ نمونە منداڵ هەیە ڕەنگە خوێندنیشی هەبێت لە خوێندنگەش بێت و لە نێو خولەکانی ئێوەشدا بێت چۆن چۆنی بەردەوام ببن لەگەڵاندا بۆ گەیشتنی پەیامەکان واتە تا کوێ ئێوە دەستبەرداری منداڵ نابن تا ئەو کاتێک کە لە خولەکەیە لەگەڵتانە یان دواتریش لە ڕێی دایک و باوکیانەوە feedback وەرەگرنەوە. وەڵاهی ئێمە لە کۆتایی خولەکانا کە ئەم خولانەمان ئەم بابەتانەمان ئەوتەوانێ دایک و باوکەکان زۆر زۆریان پێ خۆش بوو ئەیان وت خۆزگە ئەم خولە بەردەوامی هەبوایە یانی ئێستاش ئێمە ئامادەین ئێمە چونکە بەڕاستی ئەم خوانە لە ماوەی یەک هەفتەیا ئێمە خولێکیان یانی بەها خویەکیان فێرەکەین یانی حەوت هەفتەی پێ حەوت هەفتەی پێ ئەچێ بەڵێ ئێمە بێجگە لەمە لەگەڵ بێجگە ئەمە ئەمە پرۆگ لە پرۆگرامەکانمانا دامان نابوو ئەگینا ئێمە لە بابەتی پەروەردەی مناڵە چەند شێواز و چەند شتی تریشمان هەبوو بەڵام ئەگەر مناڵەک دایک و باوکەکان حەز حەز بکەن ئێستاش ئەتوانین هەفتەی ڕۆژێکیان بۆ دابنێین بەس ئێمە زیاتر لەبەرئەوەی ئێستا خۆشمان مامۆستاین ئیش و کارمان هەیە دەواممان هەیە لەوانەیە ئەو مەجالەمان نەبێ ئێمە بتوانین هەفتەکە سێ ڕۆژ چوار ڕۆژ ئێمە لەگەڵ مناڵەکانا بین بەهۆی کۆمەڵە کار و پیشەی خۆمانەوانێ ئێمەش دەواممان هەیە. ئەگەینا بابەتی تەواوکەری ئەمە هەیە. بەڵێ. باشە زۆر زۆر سپاس بۆ بەڕێزت کوێستان خان سپاس بۆ زانیاریەکانت سپاس بۆ کاک ڕەندیش کە لە لامان ئامادە بوو نە جوان باسی پلانەکانی خۆی کرد زۆر زۆر سەرکەوتوو زۆر مەمنونتان ئەکەم زۆر سپاستان ئەکەم بژی بە قوربان سپاس بۆ ئێوەش زۆر بەخێر زۆر مەمنون سپاستان ئەکەم.